خۆشبەختانە توانیمان لە لێرۆکانت لە هەولێر لەگەر ئێمە و لەگەر لقی کەرکوتیەکی تژنانی کوردستان شەرفیمان پێداکە کۆبوونەوەیەکی بەرفراوانی هەموو لقەکان و ئەندامەکانی خۆمان بکەین بۆی کە بتوانین چۆنیەتی گەشە سەندن بە ڕەوشی ژنان و چۆنیەتی ئیشکردن لە بۆ ژنان بکەین و هەروەها لە هەمان کات کێشەی ژنان بخەینە بە ڕووی برادەرانمان لە مەکتەبی سیاسی و لە ئەندامی سەرکردایەتی بەتایبەتی کاک دکتۆر میران و کاک فەهمی کەوانە دوو کەسی بەرپرسن لە بۆ ئیشی ئێنجیۆکان و ڕێکخراوەکان خۆشبەختانە بڕیاری زۆر باشیان پێ یەکداوانە ئەوەیە کە دەیانەوێت تەقیم لانەکان بێننەوە هەولێر لە بەرەوەی هەولێر بەڕاستی پێویست بەوەی دەکاتن کە ئیش و کارێکی باشی لەبۆ بکرێتن هەم لە ڕێی ڕێکخراوەییەوە هەم لە ڕێی ژنانەوە هەم لەبۆ هەموو ئۆرگانەکانی دیکەی کە هەیە لێرەکان ئیشی لەسەر بکرێتن هەروەها بڕیاری ویان پێداین یاخود مەسەلەن شتێکی دڵخۆشکەرەکەویش ئەوەیە بتوانن هاوکارێکی تەواوی ژنان بکەن بە هەموو بوارەکانی و لە کەرکووک بیتن لە هەولێر بی لە کۆیە بی لە سلێمانی بی لە هەر شوێنێکی دیکە بیتن دیارەشان بەشان لەگەر سکرتاریەتی یەکێتی ژنان ئەو تەنسیقە و هەماهەنگیە کرایە دۆی بتوانین بە باشترین شێوە ئیش لەسەر ژنان بکەین ئەوەی کە دڵخۆشکەرە بە دڵێکی فراوانەوە هەموو لێو گازندەکانی ئێمەشیان قبول کردیە و بڕیاری ئەوەشیاندایە کە هاوکاری مادی و معنەویمان بن دیارە بەڕاستی ئەو معنەویی کە باسی لەوەی دەکەین ئەوەیە کە بتوانین لە ڕەوشی تەواوی یەکێتی تێبگەین و هەروەها وەکوو ڕێکخراوەکانیش بتوانین لەگەر زۆربەی ڕێکخراوەکانی کە تەنسیق بکەین و پەیوەندی بەرفراوانمان لەبۆ پەیدا بکەن ئەمڕۆ هاتین سەردانی هەولێرمان کرد لە نزیکەوە لقی هەولێر ببینین بەڵام خۆشبەختانە ئەم کۆبنەوەیش ئامادە بوو کە لەگەڵ دکتۆر میران کاک فەهمی وەکوو ڕێکخراوەکان میستیان ئەو کێشە و کێشە و مەشاکیلانە چێککە ڕوبەڕووی ڕێکخراوەکانە بێتەوە ئێمە توانیمان لێرانە ئەو کێشانەی کە ڕوبەڕوومانە بێتەوە باسی بکەین باسێکی تێر و تەسەل زۆر سپاسی دکتۆر میران کاک فەهمی کاک سالار ئەوان زۆر هاوکار بوون ئیشەکانی ئێمە پرۆژەکانی ئێمەیان بەدڵ بوو خوێندنەوەی بۆ ئەکەن پرۆژەکان بە هیواین ئەوە کە لە کەرکووکە بە تایبەت ئەو پرۆژانی کە داوامان کردو بۆ شاری کەرکووک ئەنجام بدرێت و بۆ ژنانی هەولێر و بۆ کەرکووکیش کاری باشیان کردو و دەستخۆشیان لێکەم و بەڕاستی سوودێکی زۆر باشیە بووم کۆبوونەوەی.